لە سناپچات پۆستەکەم لەبەر خۆشە ئینستاگرام. ئا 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 دەرنایە. بلوم دەتانگەڕێنێت پێکتان دەناسێنێت. شار بە شار دێ بە دێ لە هەر کوێ کوردێ هەبێ بڵوم لەوێ بێ. گەلێکی جوانن کێفا شتی سەرنجڕاکێش یانی هەر ئیشێکەکە لە ڕوودا و لە ئیشەکەی دیکەی جیاوازە عینەن بە بەردەوام شتی تازە ji destpêkê ve û heta niha meselen kanî çi kiriye شتی جوان بوون شتê balkêş bûn ciwan اینجا bûn گرتەیەکی ڤیدیۆیی بەرنامەی بلومی کانی هەڵەبجەیی کاردانەوەی زۆری لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەبووە خەڵک پێشوازی لە شێوازی نوێی بەرنامەکە ئەکەن کە کۆمەڵێک گەنج لە ناوچەیەکی جیاوازی هەرێمی کوردستانەوە لەلایەن کانییەوە ڕووبەڕووی سەرکێشی دەکرێنەوە و لەبارەی ناوەڕۆکی بەرنامەکان و ئاشناکردنی ناوچە جیاوازەکان بە گەنجان و ئەو ڕووداوانەی لە کاتی تۆمارکردنی بەرنامەکە بە تایبەتی لە ئیسپانیا و باکووری کوردستان هەبوو ئیسە کانی لەگەڵمانە میوانی ئێمەیە ئەمڕۆ هەرچەنە خۆی ساحێب ماڵە بەڵام ئەم سڵاو بەخێربێی کانی گیان بەیانیەکە و جوان کردین وەکو ئێوە خۆتانەوە جوانە وەکو خۆت ماشەڵڵا پڕ ئێنێرژی نەر خەڵک دێتە ئێرە یەکسەر خەبەری بێتەوە تەواوەتی بەس کە نانەکەت خوارد من برسی بوومەوە لەگەڵ من هیوایەتم وەیە جارێک لەگەڵ کاکە حەمە نان بخۆم بەڕاستی بینیت گەلێک ڕۆژێکە چین بۆ لای ئەرێ وەڵا ڕۆژێکەوە چین بۆ لای دایم شتی کانی بەخێر بێی. کوردەواری هەیە زۆر سپاس سەنگەر گیان کانی بەرنامەکان زۆر جوانن تازەترین بەرنامەی بەرنامەی بلومە کە گەنجی ناوچەیەکە با بۆ ناوچەیەکی دیکە کللتور و عادەت و تەقالید و خواردن و ئەوانە ینی کورد کوردان پیشان دەدا. زۆر کەس هەیە لە سلەیمانی هێشتا بە بۆ نمونە ئامێدی نەبینیوە دهۆکی نەبینیوە یان لە دهۆک هێشتا هەورامانی گەنجانە چۆن هەڵبژێر لەسەر چم لە ماگەڵێنە بژێری بێگومان لەسەر خۆیان پەیوەندیەکەن لەوانەش هەڵەبژێرین یان خۆشمان بەدوای گەنجا ئەگەڕێین بۆ بنەمایەکی ئەوەی نییە تەنیا و بێ گەنجێکی ڕوو خۆش بێ یان بە پێی ئەو سەرکێشیانەی ئێمەمانەوێت بیکەین یا ئەو شتەی مانەوێت بیکەین بگونجێ بۆ نمونە بۆ کە چوینە ئیسپانیا بەڵێ بەرنامەی یان وە ژ دەرەکی مەسەلەن فکری بەرنامەی کاک ئاکۆ بوو پێم وابێت ئەو پێی وتین کە بیرۆکەیەکی وا هەیە و ئیشی لەسەر بکەن، زۆریش جەختی لەوە کردەوە کە شارەکانی کوردستان زۆر پێک بناسێنین و تەواو بەرنامەکە گەنجانە بێ، چونکە گەنجیش پێویستی بەوە ئێستا بەرنامەیەکی خۆی هەبێ. ئێستا منیش مناڵ بوومەتەوە لەگەڵ گەنجەکانە. تۆ هەر گەنجی کانی ینی بەرنامەکان هەموو جارێک جیاوازە شتی جیاوازی تایە و ڤیددیوی گرتەی ڤیددیویی بەرنامەکانت بینەریان زۆرە لە سۆشیال میدیا دواترینیان چەند بینەری هەبوو کام پێک پارچە ڤیدیۆ 950 هەزار جار بینراوە ئەوە هێشتا نەگەشتۆتە دوو هەفتە گەر لەنگە دوو ڕۆژی تر ملیۆنەکە تێپەڕێنێت بەڵام لە ماوەی دوو ڕۆژا تەنیا ملیۆنێک بینەری تێپەڕان چی بوو بەرنامەکە ڤیدیۆکە هەمووی کامە؟ هەری ئەوەی باڵکێش ئەوەی هەری باڵکێش ئەو بوو ئەوەی مار و مەیمون و ئەو شتە ئەوەی لە دەنوک ژوورەکە زلەکە هەیە دایانێن. ئەوەی لە ژوورەکە بۆ گەنجەکان دایانێین ئەوە زۆر زۆر خەڵک تەماشای کردبوو یانی زۆربەی ڤیدیۆکان بە مانگ یا بە دوو مانگ ملیۆن تێپەڕێنن، ئەو پارچە ڤیدیۆیە بە تەنیا خۆی وا ئەگاتە ملیۆنێک. بە کیژان گێنج بربوونە دێرسمێ کانی ژ کیژان دەڤەرا خەڵکی کوردستان؟ هەورامانم بردە دێرسیم هەورامان هیژ لەبەرئەوەی زۆر کات ئەڵێن زازاکی و هەورامی لێکەچن. من جی دخواست ئەز لەوێ وێ یەکیان بێژم بینیەوە هیچ یانی ژ هەف هەبوو فێم قسە کرن بکەن ئەی بەڕاستی چۆن؟ قسە کرن. بەڕاستی زۆر سە مەسەلەن ئەیوت خێرە مای بە ئێمەیان بەخێر ئەوت بێ ئەی یانی. بەخێر بێی ئەوە هەر ئەرێ. هەورامییە. زۆر شتی تریان هەبوو مەسەن ژمارە دوو بە هەورامی چی بوو؟ دوو دوو سێ نا یەری. شتێکی تری یەری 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 هەر یەری ئەو بوو جی دبێژن. بەڵێ وەشا ئەی وەشا خۆشە یانی یانی. وەشا خۆشە باشە زۆر وشەی دیکە هەبوو کە لێکە چوون بەڵام لەگەڵەوە بەداخەوە خەڵکی دێرسیم زۆریان ئەو زازاکی یا کرمانجیان بیر نەماوە لەبەرەوەی زیاتر بە تورکی قساکەن بە تایبەتی گەنجەکان زۆر کەم زازاکیان نەزانی. بەڵام پیرەکان یەکسەر عەینەن هەورامییەکان تێکەوتن لەگەڵی. تۆزێ توڕەیان کەی بە سەریعی قسە بکەنە بن بە عەینەن هەورامییەک. بێجار دێرسم بە تایبەتی کار لەسەر هاتیە کرن ئەو ئەو باژارێن کوردستان یەک و بەرێ قەتلیعام قڕ کرن لوان چێ بوونە پشرە کارێکی تایبەت لەسەر وان هاتیە کرن کو بکنە تورک دێرسم ژی یەک ژوان بەڵام شارێکی بەرنامەکەی زۆر ئیسپانیاشتان خۆشە. ئیسپانیا هاندەرەکانی ڕیال مەدرید و بارسێلۆنا بوو ئەوانەی کە زۆر هاندەری ئەو دوو یانەیەن توندن خەریک بوو شەڕکەن بەیەکەوە ئەو ڕابەر و ژینگە ژینگە زۆر زۆر بارسایی بوو ئەوی تریشیان زۆر ڕیالی بوو. چ بۆ وان زێدەتر عەجێب بوو کانی بتایبەتی ئەڤێ کو تش کوردستانێ دبی دەرڤە مەسەلە جارا یەکێ دیتن هنەک ژ وان جارا یەکێ چونە دەرڤەی یەکێ بوو هەر سەفەر بکەن بەڵێ لە دەرێ. چش بۆی وان سەرنجڕاکێش بوو هەری ئەوەی زێدە؟ ئەوەی زۆر زۆر سەرنجڕاکێش بە تایبەتی یاریگاکە بوو جارێ ژینگە کە چووە بەردەم یاریگاکە یەکسەر دەستی کرد بە گریان هەرچەند پێمانە وت چیتە هەرە گریا جارێ شۆک بوو شۆک بوو بوو ئەوی دیکەشیان یەکسەر هەر کە سانتیاگۆ بێرنابیۆی بینی یەکسەر ئاوا سەری خستە سەر عەرزەکە هەر لە دوورەوە بە هیچ عەینی کۆنترۆڵ ناکران ئەوەنە دڵیان خۆش بوو ئەوەنە ئەم زۆ زوو ئەی وت ڕابەرێ و تۆ خەونێکی گەورەی ئێمە تێناوەتە دی یعنی زۆر زۆر پێیان خۆش بوو کە ئەوە ئێمە ئیسە کە بەرنامەکە بینین شتێکی جوان و خۆش و ئەوە بینین بەڵام بە دڵنیایی زەحمەتی زۆر یەتە ڕێگەتان بە تایبەتی مانەوە شەو لەو شاخ و داخ و شوێنانە مانەوە ینی شتی شتێک کە لە پشتی کامێرەوە ڕووی کەس نابینە ئەوەی کەس نەیبینیبێ وڵای زۆر زۆر خۆش بوو ئەوەی کاتی بەرنامەی ئاژەڵەکانمان لەگەڵ بوو جا دەرهێنەری بەرنامە سامان عدنان لە هەموو شتێکە ترسێت ئاژەڵ بێ بە تایبەتی لە سەگ و ئەو شتانە سەگێکمان لەگەڵ بوو هاسکیەک بوو زۆر زۆر جوان و ئاقلیش بوو من هەر ئەوەنە بەدەستمەوە بوو لە لای ماڵەکەیا بینی سەقفەیە ئەوەی کە لەسەرەوەیە تەبە دۆر و شتەکە کردبوویە چوو بۆ ناوی سامان عەدنان لە ترسا هەر زیڕەی کردبوو بە هیچ جۆرە ناهاتە دەرەوە تەسویرە کردایە بۆ خەڵک بدایە ئاو ڕێگەی دەرێ نایە هەر زیڕەی کردبوو زیڕەی کردبوو لەگەڵ شتی دیکەش زۆر زۆر ناخۆش بوو ئەو کاتە بوو کە ئێمە بوو لە ناو خەیمەیەکا بمێنەوە ناو چادرێک شەو لە لای ڕەوەندەکان بووین لە دەڤەری برادۆستی بوو بەس بەڕاستی بەڕاستی زۆر زۆر ناخۆش بوو هیچ هیچ نەخەوتم ئەو شەوە هیچ هیچ خەوت لێ ناکۆ ئەرزەکە ڕەق ڕەق بوو هیچ دۆشەک وشمان پێ نەبوو سەنگەرگیان هەر قسەمانە کرد دواییش لە پڕێکا دەنگی چی هاو هەر بەیان هێشتا هەتاو دەرنەهاتبوو تاریک بوو حەیوانە ژی دەهات سەری یەکسەر مەڕ دەستی پێ کرد کەڵەشێر بۆ خۆشە جا تخوا ئەو جەوە ئەو جەوە خۆشە بەرنامەی داهاتوو لەسەر چیە؟ بەرنامەی داهاتوو کۆمەڵێک گەنجی شاری دەربەنیخانە ئەیان بینە شاری ئامێدی کەوانیش یەکەم جار بوو بچنە ئەوێ خۆ دهۆکەکانم بردە ڕانیان و نەمانزانیەوە ئاوە گەورەیە لێرە هەیە ئەم دەریا لێرە هەیە توای مەلی تیاکەی یاری تیاکەی هەر نەیان بینی بوو نەیانزانی بوو. کەی بڵاو بێتەوە؟ ئەمە هەفتەی داهاتوو ڕۆژی بینەران بڵێ کە چییە و چۆنە؟ ڕۆژی پێنجشەممە کاژێر دە و نیو پێنجشەممەی داهاتوو بەرنامەی ئەوە دێتە خوارێ کە گەنجەکانی دەربەنیخانە بینە ئامێدی بە کەلتوری ئامێدیانە ناسێنین تەحینە خۆن کە ناز لای ئەوان جیاوازە ناوەکەی ئەوان بە تەعینی لای خۆمان تێگەشتبوون پێڵەن ڕاشی لەوێ چی بوو؟ لەوێ تەحین ئەوەیە ینی ڕاشیەکەیە کە لە منتیقەی سلێمانی پێڵێن ڕاشی فەرقیانە پێچوانە ئەوەی نەکەی شتێکی سپی ڕقە زۆر زۆر شیرینە ئەوەیە ڕاست کانی گیان زۆر زۆر بەخێر بەیانەکەت ئاوەدان کردینەوە بیانەکە و جوان کردین بەرنامەکانت جوانە. زۆر زۆر سوپاس بەستە با پێش بڕم سێڵفیەکیش بگرین هەر باسی social media کەین هەموو شتێک social media نییە ئێستا. جا ئێمە فکرەیەکمان هەبوو بەس تێک چوو باسی ناکەین. بۆ نهێنیە؟ ئەوەی من و تۆ وتمان جارێک ئەنی هەر لە بینی خۆمانە باسمان کرد وتمان هەندێک لە بێژەر و پێشکەشکاری ببین لەگەڵ هەندێک لە خەڵکی ئاسایی تۆزە سەرکێشیتان پێ بکەم مەسەلەن سێ بێژەر و پێشکەشکاریان پەیامنێر لەگەڵ چوار پێنج بینەر و هەوادار بین ینی بەرنامەی لەسەرەوە بکەین بمێنینەوە بەتەما بووین ئەوە بکەین فکرێکمان بزانین حەز لە کوێ ئەز ئامادەمە وەڵا تم ببی کو ئەز تێم سەنگەریش ئەزانم حەزی لە چیە کانی گیان زۆر زۆر بەخێر بن سەرکەوتوو بی بەخوا چاو کانی گیان خواحافیز.